کرونا مرگێک لە ڕۆژهەڵاتەوە. لەم چەند ڕۆژەی ڕابردوودا ڤایرۆسێک لە چین بڵاو بووە و ناوی لێنرا ڤایرۆسی کۆرۆنای نوێ. ئەم ڤایرۆسە بۆ تەمای گرنگی پێدان و مەترسی ڕێکخراوی تەندروستی جیانی و ناوەندە تەندروستیەکانی جیان. دەسەڵاتدارانی چین لە دوای گیان لە دەستدانی دەیان کە سوتوژبوونی سەدانی دیکە چەندین ڕێوشنی بۆ کۆنتۆلکردنی ڤایرۆسەکە گرتووەتە بەر، نەک تەنها لە چین، بەڵکو زۆربەی وڵاتانی جیان بە عێراقیشەوە لە فڕۆکەخانەکانیاندا ڕێوشوێنی توندیان گرتووەتە بەر. ئەم ڤایرۆسە لە موشەکی کیشوەر بڕدەچێت. لە ماوەی چەند ڕۆژێکدا ئاسیای تێپەڕاند و گەیشتە ئەوروپا و ئەمریکا. دەیان کەس لەو دوو کیشوەرە تووشی ئەم ڤایرۆسە کوشندەیە بوون. ڕەنگامەش بۆ ئەوی پێشکەوتنی لە ڕادەبەدەری هۆکارەکانی گواستنەوە بێت. لە چین چ ڕێوشوێنێک گیراوەتە بەر؟ لە زۆربەی شارەکانی چین هاتووچۆکردن بە میترۆ و شەمەندەفەر و پاس وەستێنراوە و پەرستگاکانیش داخراون. چۆڵی میترۆ و شەقام و شوێنەگشتیەکان ئاستی مەترسی لە توشبووان بەم ڤایرۆسە نیشان دەدەن. ڕەنگە ئەگەر ئەم هۆکارانەش قەدەغە نەکرانایە، خەڵق خۆی هەر نەیدەوێرە وەکو جاران ئازادانە هاتووچۆ بکات. مەترسی زیاتری بڵاوبوونەوەی ئەم ڤایرۆسە دەسەڵاتدارانی چینی ناچار کرد پشووەکانی سەری ساڵی چینی درێژ بکەنەوە بۆ ئەوەی توشبووان و خەڵکی دیکە تێکەڵ بە یەکتر نەبن. حکومەت لە دە ڕۆژدا نەخۆشخانەیەکی تایبەت دروست دەکات کە 144 ملیۆن دۆلاری تێدەچێت. لە چەند شارێک بە شێوەیەکی کاتی گەشتە زەمینی و دەریاکان هەڵپەسێران. لە ناویشیاندا شاری ووهان کە بە سەنتەری بڵاوبوونەوەی ڤایرۆسەکە دادەنرێت وەک ناوچەیەکی داخراو مامەڵەیان لەگەڵدا دەکرێت. لە ڕاستیدا دەکرێت بووترێت ئەو کەسانی لەم ناوچانە دەست بەسەر کراون یانەوە تا بە سەلامەتی لەو ئابلوقەیە دەردەچن یان بە یەکجاری ماڵ ئاوایی لە ژیان دەکەن. لە وڵاتان چ ڕێوشوێنێک گیراوەتە بەر؟ بۆ خۆپارێزی لە ڤایرۆسەکە لە زۆربەی وڵاتانی جیان ئەگەر هەمویان نەبێت لە فڕۆکەخانەکاندا پشکنین بۆ گەشتیاران و ئەو سەرنشینانە دەکرێت کە هاتووچۆی چین دەکەن. سەرچاوەی ڤایرۆسەکە چییە؟ ئەم ڤایرۆسە نوێیە و پێشتر نەناسراوە و دەرنەکەوتووە. چەندین چیرۆک لەبارەی سەرەڵدانیەوە باز دەکرێت. هەندێک سەرەتای سەرەڵدانی دەگەڕێنەوە بۆ کۆتایی ساڵی 2019. مەزەندە دەکرێت لە ئاژەڵانەوە دەرکەوت بێت. بە تایبەتە ئاژەڵانەی بە شێوەیەکی نایاسایی لە بازارەکانی شاری ووهانی ناوەڕاستی چیندا کڕین و فرۆشتنیان پێوە دەکرێت. سەرەتا دەوترا ڤایرۆسەکە لە مار و مشکەوە بڵاو بۆتەوە. ئێستا باز دەوە دەکرێت کە سەرچاوی ڤایرۆسەکە شەمشەمە کوێرەیە. پێشتر پێشبینی بڵاوبوونەوەی ئەم ڤایرۆسە کراوە؟ ساڵی 2011 ستیڤ زودربێرگ دەرهێنەر و سینەماکاری ئەمریکی کاری دەرێنانی بۆ فیلمێکی ئەمریکی کردووە بە ناوی کۆنتیجن کە واتای نەخۆشیەکی گوازراوە دەگەیەنێت. ئەم فیلمە باس لە بڵاوبوونەوەی ڤایرۆسێکی بکوژ دەکات کە دەبێت تەمای هەڕەشە بۆ سەرجەم مرۆڤایەتی. بۆ ڕێگرتن لە بڵاوبوونەوەی ڤایرۆسەکە ئەو شوێنانەی ڤایرۆسەکەی تێدا بڵاو بۆتەوە ئابلۆقە دەدرێت و دەکرێتە ناوچەیەکی داخراو. خەڵکانێک هەندەیانەوێت بۆ ڕزگاربوونیان لەو ناوچەیە هەڵبێن و لە هەمان کاتیشدا بە دوای چارەسەردا دەگەڕێن. ڤایرۆسەکە دەیان ملیۆن کەس لە ناوچە جیاوازەکانی جیاندا دەکوژێت. فیلمەکە تیشک دەخاتە سەر شەمشەمە کوێرە و بە سەرچاوەی بڵاوبوونەوەی ڤایرۆسەکەی دادەنێت. هاوشێوەی ئەو ڤایرۆسەی ئێستا لە شاری ووهانی چین بڵاو بۆتەوە خەڵکێکی زۆر ڕووداوەکانی فیلمەکە و ڤایرۆسی کۆرۆنا بە یەکتر بەراورد دەکەن. لە تۆڕە کۆمەڵایەتیەکاندا چەندین تێبینی و سەرنجیان لەو بارەیەوە بڵاو کردووەتەوە. هەندێک دەڵێن زۆر سەیرە. ڤایرۆسەکەی کۆنتیجن و ڤایرۆسەکەی چین سەرچاوەکانیان زۆر لە یەکتر دەچێت. دوور نییە بەهۆی ئەو کەسانەی لە چینەوە سەردانی وڵاتان دەکەن یان ئەو کەسانی لە وڵاتانی دیکەی جیهانەوە بۆ کار یان خوێندن چوونەتە چین، ڤایرۆسەکە بە تەواوی چیندا بڵاو بێتەوە و گیانی ملیۆنها کەس بدوورێتەوە. ئێستا وڵات نییە ترسی لە ڤایرۆسەکەی چین نەبێت. زۆریش لە وڵاتانی جیان ڕێوشوێنی تایبەت و توندیان بۆ ڕێگرتن لە بڵاوبوونەوە و تەشە نەسەندنی گرتووەتە بەر. بۆچی ناونراوە کۆرۆنا؟ کۆرۆنا بە واتای تاج دێت. ڤایرۆسەکە لە ژێر مایکرۆسکۆپدا شێوەیەکی گۆیی هەیە کە بە نووکی تیژ لە شێوەی تاژدا داپۆشراوە. ئەو کەسانی تووشی ئەم ڤایرۆسە کوشندەیە دەبن چەند نیشانەیەکیان تێدا دەردەکەوێت، وەک هەڵامەت، تا، کۆکە و تەنگەنەفەسی. لە حاڵەتێکی زۆر توندیشدا نەخۆشەکە تووشی ئەوکردنی سییەکان و تەنگەنەفەسیەکی زۆر توند و سستبوونی گورچیلەکانی دەبێت. تا ئێستا بەشێک لە تووشبووەکان بەم هۆکارە گیانیان لەدەستداوە. ئایا ڤایرۆسەکە دەگوازرێتەوە؟ ڤایرۆسەکانی کۆرۆنا لە نێوان ئاژەڵ و مرۆڤیشدا دەگوازرێتەوە. هاوشێوەی ڤایرۆسە تاجیەکانی دیکە لە ڕێی کۆکە و پشمینەوە
لکسی که و دگوازیت و بوکسی کیتر دشه به دزدان لتنی پیز بوی وگ دست کی درگایان محاجره یان دوگوی آسان سورکان بگوازیت و او یستار رو داداد ویروس که بخیره ایکی اجگار زور بلاو دبیت و چی لجسته دکت؟ او شوی او ویروسانی دبنه های توش بون به نخوشکانی سرس و میزر او ویروسی استاش تنها RNA هیا و اتا ترش ناوکی DNA نیا امش ری پیده داد لگل ترشی ناوکی خانه خوی که دا تیکل ببیتو بخیره ایکی زور خوی لگل جنگ که دا دگونجه نه چون دا ناسره توا ام ویروس لغی چند کرلی که کیمیایی و اشکره دکرد لغی پشکنین این لیکو و کوکو خوینی شو اشکره دکرد هیچ واکسین یک یان پیکوته کی هیا؟ تا استا هیچ پیکوته یک موم ویروس ندوز راوتا و حکومتی چین و نوانده تن دروسی کندستیان کردو با بکرهنانی او پیکوته ای با نخوشی ایدز بکر دین رد شارزانیش دلن پر پیدانی واکسین یک با ویروس بلانی کما و سال چی دوید بلا موال دل خوش کرده که اویا که زنان کودی با موی ویروس کن اشکره کردو و بلاویان کردو تا و اوش دبه تر خوش کر با اوی ریخ راوتن دروسی کنی جیان دست بکن به پرپیدانی واکسین یک با ویروس که چون خوتی لیه دا پارزی ریخ راوی تندروسی جیانی لمال پر ریتای باتی خوی چند رنمایه کی با خو پارزی ویروس که بلاو کردو تا و هرچند تا استا اگر کن و رگا کنی گواستنوی ویروس که اشکرانین بلا هم گشت نکردن با اون اوچانی ویروس که تیدا بلاو با تا و کارکی زور باشه نابید به هیشی و یک سردانی او کسانه بکرید که توشی او کردنی سی یکان بون خود لطوخه کردن و ماچ کردن و باوش پیا کردن به دور بگره نابید تیکل با اجال ایمالی و کیوی ببی اگر هر جور گوشتی کت خورد پیویست زور بباشی بکلن رید پیویست نو بناو دستکانت با اویش لطین و صابون بشوی تو با ماده تایبت پاک جیان بکی توا لکاتی پجمین و کوک دا دست سر بکار بینا پاشان دست سر که فریدر تنکی خولو دستکانت با او صابون بشورو اگر دست سرش دزنکوت باشتر وای قولی جلو برگکانت بکار بینید.